بەڕێوەبەری تۆمارکردنی خانوبەرەی هەرێم و سەرۆکی شارەوانی هەولێر تاپۆکردنی 3035 پارچە زەوی قەرەبووی گوندی کۆریان ڕاگەیاند. مجموعەیەکی تکایە لە کارتەکان کە متعلقە یان پەیوەستە بە قەرەبووی گوندی کۆری کە ژمارەکەیان زیاتر لە 3000 کار دەبێت بۆ تێسەند کە ئەمەش بەڕاستی ئینزازێکی گەورەیە بۆ ئەوەی بتوانێتن ئەو بڕێزانەی کە پێشتر کە ڕقەمیان هەبووە تەنیا کارتەکەشیان تەنانەت کارتەکەشیان نەبووە بەڵام ئیمڕۆ خۆشبەختانە دەکرێتە سەند. تاپۆکردنی ئەم زەویانە لە کاتێکدایە ساڵانێکی زۆرە نزیکەی 40000 پارچە زەوی هەر کارتە و تا ئێستا تاپۆ نەکراون و بەشی زۆری ئەو زەویانەش خاوەنەکانیان کەسانی هەژار و کەم دەرامەتن. وەکو گەڕەکی ژین باغمرە شەهاب و ئەوانە هەتا ئێستا تەقریبەن لە باغمرە شەهاب 30000 قەت ئەمان هەیە، لە گەڕەکی ژین 10000 قەت ئەمان هەیە، هەتا ئێستا گەڕەکی ژین ئەمری تاپۆشینە. ئەو هەموو خانیە دەکرێ ڕێپێدان دەدەن و ئەوانە دوو نایە حکومەت تاپۆی بکات. تا ئێستا ئاوڕێکی لە فەقیرەکانی گەڕەکی ژین و باغمرە شەهاب و ئەوانە نەدایتەوە. تا ئێستا باغمرە شەهاب ئینزازەی نییە خەرێک بێ لۆ خۆی لێوێن دەر مەسەلەن لەو ئیمکانیەتی هەیتی خەرچی مە فەقیرە لۆ خۆی بێ مەسەلەن بیکاتە خانی و جێ نیشتە زێبوونی خۆی. دانیشتوانی گەڕەکی سێبەردانی شاری هەولێرن هاتوونەتە بەردەم قایمقامیەت و داوا دەکەن ڕێگایان پێ بدرێت لەسەر زەویەکانیان خانوو دروست بکەن. ڕاشیان گەیان ماوەی چەند ساڵێکی دارەی پارێزگای هەولێر بابیانووی جیاجیا پێدانی مۆڵەتیان بە زەویەکانیان ڕاگرتووە. سێ سارە موافقەمان ڕاوەستایە ڕێنادەن خانیەکان بکەین و زۆر لەو حاردانە موافقەشیان تەواو بۆ لە قایمقام هەموو شتیان تەواو کردیە تەنها ناماندنەوە دەست پێ بکەین. هەردەکانیش هیچ کێشەی یاساییان نییە لە بینی خانیانن، دوولایەن خانیە، سێلایەن خانیە، هیچ کێشەیان نییە. ڕێپێدانەکەیان ڕاگرتیە لە 2019 ڕایان گرتیە ئاردمان هەیە نارێن بیکەینە خانی و ئاردەکانشمان برن لە دەرەوەی گوندی نیە، ئێمە لە کۆران هەیە، پێشمان قیڕە، ئەولامان خانیە، ئەولامان خانیە، ئاومان هەیە، کارەبامان هەیە، پشتمان خانیە، نارێن بیکەینە خانی. یەکێک لەو چێشانەی لە سنووری پارێزگای هەولێر کە تا ئێستا بە تەواوی چارەسەر نەکراوە و ساڵانێکی زۆرە خەڵکێکی زۆر بەدەستیەوە دەناڵێنێت تاپۆ نەکردنی زەویە کارتەکانە. بەم هۆیەشەوە خاوەنی ئەو زەویانە ناتوانن یەکەی نیشتە جێبوون لەسەر زەویەکانیان دروست بکەن چاوەڕوانی تاپۆکردنی زەویەکانیانن. هەڵگورد ئەحمەد، کوردسات، نیوز، هەولێر.